لێژەری شوێنەوارین و بەشێکی ئێسکەپەیکەری مرۆ بێکیان دۆزیوەتەوە. تیمێکی زانکۆی کامبرێجی بەریتانین و بۆ ساڵی شەشەمە کار لە ئەشکەوتی شانەدەر دەکەن. زیاتر لە دەمەتەر دابەزینەتە قۆڵایی و ئەنجامی باشیان بەدەست هێناوە. In 1960, when Ralph Zalecki found the famous flower burial, the kinds of techniques he had. The sala 1960 de Dema Ralph Zalecki shanader char vedit, teknikin berdestewi bwe de me no genha peshketi bun. Am neha dikarin birya shun war nasya peshketi, hurkari en zedetir nas bikin u bizanin chu bu dema av mrov mir. Gelo jali endamin grupa hova hat nebin ah kirin u chawa, yanji ew khistne goreka taybet da, یان جیلی گل ترمان گل و شرطن. افدید نکه گرنگا گوده زنیاریان لسر رفتار امروو نیاندرتال بدما. So this is a really important discovery that will give us new information on the way Neanderthals behaved. ئەشکەوتی شانەدەر دەکەوێتە دامێنی چیای برادۆس لە دەبەری بارزان بە دووری 125 کیلۆمەتر باکووری ڕۆژهەڵاتی هەولێری پایتەخت. هەر دۆزینەوەیەکی تازە ئەگەر گرنگ بێت بۆ زانستی شوێنەواری ئەوە هەرێمی کوردستانیش لە نەخشەی جیهانی شوێنەوار دەباتە پێش. توێژینەوەکانی کە ئێستا لە ئەشکەوتی شانەدەر ئەنجامدرایەوە و هەڵکۆڵینەکانی کە لە ئەشکەوتی شانەدەر ئەنجامدرایە ئەوە دەسەلمێنیتن کە بەر لە 75,000 ساڵ بەر لە ئێستا مرۆڤی نیاندەرتاڵ لە قولایی نزیکەی 14 مەتر لەو ئەشکەوتە ژیانی تێدا بەسەر بردیە و پاشماوەکانی دۆزرایتەوە. ساڵی 1951 بۆ یەکەم جار تیمێکی شوێنەوارناسی زانکۆی کۆلۆمبیای ئەمریکی بە سەرپەرشتی شوێنەوارناس رالف سولکی کاری پشکنین و هەڵکۆڵینی بە قۆڵایی 14 مەتر بۆ ئەشکەوتی شانە دەرکرد. پرۆسەکە 9 ساڵی خایەند و ئێسکە پەیکەری تێدا دۆزرایەوە کە مێژووەکەی بۆ 60 تا 80,000 ساڵ دەگەڕایەوە. تا ئێستاش گەڕان و پشکنینە زانستیەکان بەردەوامن و ساڵانەش زانستی شوێنەوارناسی دۆزینەوەی نوێ تۆمار دەکات و لەگەڵ هەر دۆزینەوەیەکیش زانیاری نەزانراوی تازەی بۆ ئاشکرا دەبێت. بە دۆزینەوەی بەشێکی ئێسکە پەیکەری مرۆڤی نیاندەرتاڵ مێژوو لێرە گۆڕا و نێبوونەوەی تێکەوت. ئەوەی دەمێنێتەوە ئەنجامی توێژینەوەی کۆتایی ئەو تیمەیە کە ڕەنگە وەرچەرخانێک دروست بکات لە مێژوو ژیاری مرۆڤایەتی و مەتەڵی زیاتری شەڵبێنێت. تەیفور محەممەد کوردستان 24 ئەشکەوتی شانەدەر دەڤەری بارزان.